سڵاوتان لێ بێ ماشەڵڵا چۆن ئەوە گۆڕیتا زۆر سپاس بە ڕێزی وڵا بۆ جێژن ئەوە گۆڕیم ئیتر ئەمڕۆشتم هەروە بە بێنمە دەرەوە ئێسامە لە ماشا چێ کردومە بە ماشا تا چەندێک سەیری فیلم کارتۆنەکەکە زۆری حەزلێتی دایم سریەکە زۆری حەزلێتی تا چەندێک گرنگی بەوە ئەیە کە ئەو شتانەی بۆ بکڕی کە لەو فیلم کارتۆنەوە نزیکە وڵا ڕاستی ئەوە دایکی زیاتر خەریکە بێ ئەیتە من شارچیاڵ نەگەن و خۆی خەیاتە ئێتە خۆی جلەکانی بۆ دوورێ هەم کات واتە ئەمە دەست نەخشی خۆتە ئەرۆڵا خۆم بۆم دووریوە وتم خۆی بچکۆلێ لە ماشا هەچێ باجی ماشاشی بۆ بکەم وردی لێ وکو ماشا خوا لێتان نەسەنیە چۆن بۆ میێواری هاتن بۆ ئێرە تا چەندێک گرنگ ئەم بازاڕانە وڵا زۆر گرنگە و شتێکی زۆر باشە و هەم لە ڕووی ئابووری و هەم لە ڕووی یعنی گرنگە شتێکی باشە تا چەندێک حەز بم بازاڕانەکەی وەڵام من سوز و سەردانەکەین ئەمەین پێمان خۆشەوەی تر بازێشتی تایە سێرەکەی و شتەکڕین شتە خۆین و خۆشە خواردنە کوداوەکانی لێە من حەزم لە کوبەیە کوبە و یافراخ زۆرم حەز لێیە ئیلا یاپراخێ بێت یا بێ وڵای ژن بەعام حەزی لێ هەفراخە حەزی لە یاپراخەوە وەڵام منی ژەی خۆم هەرەوەڵا ئەمیش فێر بووە پێ خوا پێ سەیرە چکە پیا و دایمە ئەو چێک پرسیارم لەگەڵەوەتی حەزم لە یاپراخ دێ بەس لە چاریە ئێستا ئیخوا باشە پێشتە حەزی لێ نەبوو نەمە خوارد بەزی سا باشەی خۆ ئازیاتە حەزمان لە کوبەکەیەتی وەڵایەمە زوو کوبە یاپراخی زۆر بۆ لێنی ئارۆڵا خۆش لێنێ باشە تۆ وتێ بەرگ درویت بەڵێ چۆنە بەشداری و نەکردو لەم جۆرە بازاڕان وڵی لەبەر ئەمە وردە ئەها مناڵی وردە هەبێ دەست ئەگرێ ناتوانیت ئەجا خوانێ بڕێدوانی کەشمەیت لەبەرەوە ناتوانم ئەگەر حەزم لێتی سپاس دەکەم قسە نازانی تۆ دایە و بابە و دەی کچم قسێکم بۆ ناکەی چۆنی شەرمم لێەکە دەستا خۆش بێ دەستا ساغ بێ